سڵاوتان لێبێت. بەپێی ئەو ئامارانەی کە تایبەت بە پرۆسەی هاوسەرگیری و جیابوونەوەی هاوسەران لە دادگاکاندا دەخرێتە ڕوو، ئەوە دەرکەوتووە کە ڕێژەی جیابوونەوەی هاوسەران تا دێت ڕوو لە زیادبوونە. لەم بەرنامە تایبەتەدا باس لە هۆکار و لێکەوتە و دەرئەنجامەکانی جیابوونەوەی هاوسەران دەکەین. بەپێی ئامارەکان ئەوە دەرکەوتووە کە تەنها لە ساڵی 2021 دا 54837 مارەبڕین و پرۆسەی هاوسەرگیری ئەنجامدرا و لە بەرامبەردا و تەنها لەو ساڵەدا لە ساڵی 2021 دا 11699 پرۆسەی هاوسەرگیری هەڵوەشاوەتەوە، هاوسەران جیابوونەتەوە. لەم بەرنمەیەدا چەند کەسێک باس لە کەیسەکەی خۆیان و باس لە ژیان و چیرۆکی ژیانی خۆیان دەکەن کە هۆکاری جیابوونەوەیان لەگەڵ هاوسەرەکەیاندا چی بوو چی وای کردووە کە بڕیاری ئەوە بدەن لەگەڵ هاوسەرەکانیاندا جیا ببنەوە. من هەر سەرەتا بۆم دەرکەوت کە ئەمە ژیانێکی تەندروست نییە و نابرێتە سەر بەس ئەو کات عیبە بوو کۆمەڵگا و ماڵە باوە قوبوڵیان ناکرد قورس بوو لەسەر شانم وەکو هەست هەستم نەکرد یعنی وەک پێم وتی لە بەرەوەی مناڵ بووم یعنی تەمەنەکەی من وا هەستمە کرد ئەمە برا گەورەیە کە هەستیەوەم ناکرد کە ئەمە مێردە بۆ من هەر ئەمزانی وەک شتێک هاتوومە تا ئەم ماڵا بێ من ژنایەتی بکەم و مناڵ بخەمەوە و ئەترسام هەر بە ترسەوە هەموو شتەکان واجبم بەکارێنە هەستیەوەم ناکرد بوونێکی یعنی بوونی خۆم هەبێ و ژیانم وەک ژنێکی سەربەخۆ بتوانم لە ناو ماڵە هەڵس و کەوت کەم ئەو وەک پیاوێک ئەوە نیە حەنا نەباتێ هەستانی دانیشتنی تێگەیشتنی هیچ نەبوو ئەوانە نەبوو بۆ من زۆر جیاواز بووم لە ژنەکان هەموو جارێت ژیانی خۆم وەک چیرۆک هێنمە بەرچای خۆم کە سەیری مێینەی ئێستاکەم من نەوەک مێینە ژیام نەوەک کچ یعنی کچ بوونم بە خۆمەوە دی. هەتا پێمەکرا تەحەمولمە کرد تەحەمولمە کرد دوای ئەوەی کە ئیتر تەحەمولم ناکرد جار وابوو ناچار بووم ئەڕۆیشتم ئەچوومەوە ماڵی بڵێم باوکم ئەوانیش دیسانەوە لەوێش دۆزەخێکی تر بوو هەمان ڕێگا بوو هەر لێرە خۆشتر نەبوو بە ناچاریە گەڕامەوە بەردەوام چەند ساڵێک من هەر هاتم ڕۆیشتم هەرمە ژیانم بووی تر دوای مناڵک مناڵ کەوتە بینمانەوە لەبەر عیبە و کۆمەڵگا و مناڵ و ئەوە هەر قبوڵم کرد. دایکایەتی من چەند خۆم وەک پێم وتی مناڵ بووم خۆم پێویستیم بە دایک بوو بەس کە کاتێک خۆی گەورە کردمی بە دایک هەرچەنە تەمەنەکە مناڵ بوو بەس وام کرد کە یعنی ئەو دایکایەتی بۆ خۆم نەکرا دیسان ڕەنگدانەوەیەکی جوانم بۆ مناڵەکانم کردەوە ئەمەم کرد بە چەنە یعنی لەناو ئەو دۆزەخانەی کە تیایا ژیام هەموو ڕۆژێک شتێکی نوێمە کرد کە بەردەوام مناڵەکانم برەویان پێ بەم ئەوەی خۆم دیومە ئەوان نەیبینن قورس بوو چونکم بە تەنیاش بووم هەموو ئەرکەکانی کە لەسەر من بوو بەڵام ئیتر بەبێ ئەوەی گوێ بە مێشە و نخونیم بە هەموو ئازارەکانمەوە ئەمنۆشت لەبەر خاتری مناڵ و قسەی خەڵکی و ماڵی باوکم هەر قبوڵمە کرد. کە من تێگەیشتمی تر ئەم ژیانە بۆ من جگە لەوەی کە من ژنێکم بەس ئەوە نازانم مناڵ بخەمەوە و خزمەتی ماڵ و مناڵ و ژیان و مناڵ ئەوە واجب بوو لەسرم بەس ئەوەنەی کە هەستمە کرد لەو ماڵە هەستم و دانیشم هیچ وجودێکم نەبوو تەنات وەک ئاژەڵێکیش سیر ناکرام بەس ئەوە بوو ئەرک و واجبیان بەرامبەر بە من بەکارێنە و تەواو یعنی هیچ ئەوەم نەمابوو دوای ئەوەش کە ئەوەش ببوومە ئەو قوربانیش هەستم کرد بەسەر منیشەوە خیانەتەکە ئیتر تەمەنیش بەرەو گەورە بوونە ڕۆینسان ئەبێ بیرکاتەوە دواجاریش من کە هەر قسەی کۆمەڵگام قبوڵە کرد کە پێم نەڵێن ژنێک ئەمە جیا بۆتەوە لەسرم نەکەێ بە ماڵ بۆ ماڵی باوکم بۆ برا کەس و کار ئەمانە قورس بوو بۆ من شەوێک بۆ خۆم بە مێشکما هاو بیرم کرد من فترەیەکی چەنەها دوای 20 ساڵێک من ئەم قەرارەمە دیارە من و کاتانی کە قوبوڵم کرد تحملم باش بوو هەر ئەمیز بیێنمەوە سەر ڕێگەی ڕاست دیارە حەزی پێ نەکرد لە بەرەوەی ئەمیز ئەم قسەیە نێتە سەر بەڵام کە کاتێک ئینسان کە گەورا بێ عقلیشی لەگەڵا گەورا بێ بیرم کردەوە ئیتر ئەمە بۆچی بژیم هەر لە بەرەوەی لە ناو کۆمەڵگای پێم بڵێن ژنێکە و جیان نەبۆتەوە و ئیتر ئەبێ هەر پیاوێکم هەبێ بەسەرمە بەم هەموو دۆزەخە و سبەینێ مناڵەکانیشم هەمان ڕەنگدانەوەی هەبێ لە ژیانی خۆما تەنانە دوامان لێ هاتبوو بوونی پیاو لە لای ئێمە یعنی زۆر ناشرین بوو بوو ئەوە حەزم بە هیچ پیاوێک ناکرد کە هەر بیشی بینم لەگەڵ ڕێزم بۆ باشی و خراپەکانی ئیتر دوایتم بۆچی بژیم کەس ڕۆژە لە ڕۆژان هاو شوێک لە خەمەکانی من و مناڵەکانم کەم کاتەوە قەرارێکم ما لەگەڵ هەرچەنە ئەو کات مناڵەکانم زۆر مناڵ بوون زۆر بچوک بوون یەوە نەبوو بەڵام من بەردەوام ئەو هەستەم وا بۆ دانان کە وەک لەگەڵ گەورەیە قسە بکەم کە تەنانەت جاری وا بوو لە شەڕ و ئاژاوەکانە کە ئەوان تێ نەئەگەیشتن لە بینی من و بڵێن باوکیان کاوا بوون بەس من کە لە گەورەترین شەڕاکە سەیری مناڵەکانمە کردووە پێ ئەکەنیم بە دەمیانەوە بۆیە ئەوانم قەت بۆ دەقێک نەمهێشتوە دڵتەنگ بن. بەڵێ هەر ناسینەکە عادەتەن هەروەکو هەر کەسێکی ئاسایی لەڕێی چەند کەسێکەوە ئەم کەسیان بۆ دەستنیشان کردم منیش هەستم بەوە کرد کە ئیتر کاتی ئەوەیە و ژیان پێک بێنم بەڵێ ئەو پیانەی کە قەراری وایان کە هاوسەرگیری بکەن هەڵبەتە لە مردیایە چونکە پرۆسێکی زۆر قورسە لەگەڵ ناسینا ماوەیە کەمێکتریمان ناسی بە هەستم بەوە کرد کە خەلەلێک هەیە بەزی تر بەردەوام بوو من تمار سەرەتای ژیانەکە ئینسان کە دەسەکە بۆ پرۆسەیە تۆزی کێشە مەشاکیل هەرەبێ گوێمان نەیابەوە هەتا حاڵەتی گواستنەوە چەند مانگی دوای گواستنەوە ئێمە کێشەکان بەرەو زیاتر و زیاتر ڕۆی من وەکۆی کە هەستم بەوە کرد ناتوانم بەردەوام بم لە ژیان قەراری جیابوونەوەمە کێشە بچوک تەوان لە بچووکەوە دەست پێکە ئەم شخصە سیناریۆکی زۆر جوانی کرد سیناریۆکەی لەوا بوو کە دڵی منی وا ڕازی کرد بە زۆر شتی قایل بوو بەڵێ کێشەکان یەکەم جار لە دەمیەوە بوو دەمێکی هەبوو ئیتر من تەقەبلی وەزعم نەکرد دوای چەند مانگێک من قەراری جیابوونەوە ما بەڵێ جیابووینەوە دوای ئەوە کە ماوەیەکی زۆر تۆرا نامێکم بۆ هات کە من مژدانێکی خۆش دێمێ مژدانە خۆشەکەی بوو کە مناڵێک دروست بووە من لەویا شۆک بووم لەبەری ئەوەنی کە بزانم لە قانون و هەم دینی و ئەخلاقیەن ئەبێ ئافرەتە بگەڕێتەوە لای پیاو هەتا ئەم مناڵە بێتە ژیانەوە طبعا هێنامەوە هەتا ئەو حاڵەتی مناڵە کە هات چاوی هەڵێنە سەبەکان چی بوو حاڵەتانی کە ژنوکە کێشێ بێ کەسێکیان ئەو ماڵە چۆڵ کا بە تایبەتی ئەو پیاوە ڕوا لەبەر ئافرەت چێ بۆ چۆ کا چوومە دەرەوە من دوای تەلەفۆنم بۆ کرایان و خێزانت هاتوتە دەرەوە و ڕۆشتووە هەڵبەت ئەیانزانی کە کێشەمانێ ئەمیش لە ڕفتارەکانی وا بوو دیار بوو کێشەکان پێوی دیار بوو لە ماڵە نەیتوانی حکمی ئەو بکا لەگەڵم دانیشێ کە لە خانوویەکی جیا بووی ئەوەنی کە من بزانم کەسوکارەکەی خۆشی شاد حاڵی ئەوەن کە نوقسانی نەبوو بەو دەرەجەی کە ئێستا ئافرەتی تریش هەیە نوقسانیشی هەیە و قبوڵیشی ئەکا لەبەر شەرم و حەیا. ئەم کاتێک مەزای لە ماڵی باوکێتی دوای ماوەیەکی زۆر تەبعەن من نە ئەچوومەوە بە شوێنەوە تەلەفۆنیشم بۆ ناکرد لەبەری من سەبەبەکە ڕاستە دەنگە دەنگ بووە بەس ماڵم چۆڵ کردو لەبەر هادئ بێتەوە بەس بەوەش هادئ نابووە ئینکارەکەی مانگ دوو مانگە ڕۆی. بەڵێ ئەونەی ئێستا کۆمەڵگای ئێمە وایە کە کێشەیەکی هەبێ ئەڵێ خانووی بۆ جیاکەرەوە باشە بۆ جیاکەیتەوە ئەڵێ با مناڵێکی بێ دوای ئەو مناڵە با بێ بە دوان ئەمانە من باوەڕم بەوانە نییە ئەوەی کە گوێی لە منە بێ لە هەر شوێنێکەوەیە ئەم قسەیە هیچ ئەسڵ و ئەساسی نییە ئەو خۆی گرتێ بە شێری بڕۆ ناکەم ئینسان بتوانێت تەکیا ببێت ئەو مناڵەش کە هات من وتیان جەمە بەرەوە مناڵە دروست بێ دڵنیا بە چاکە بێ ئێمە یەک هەنگاو بەڵێ بیگوازەرەوە چاکە بێ دوو هەنگاو وتیان مناڵتان بێ مناڵیش بوو زیاتر ئەم ئافرەتە هەستی بە دایکایەتی و بەرپرسیارەتی نەکرد مەسولیات نەکرد کە بگرێ لە ژیانێکی زۆر ناخۆشە بۆ من هێنا مەسە ژیانێکی تر کەسوکاری خۆی شایەتن نە کەسوکاری من. هەڵبەت مامۆستایانی ئاینیش کەم تا زۆر ئاگاداری ئەو کەیسانەی جیابوونەوەن بۆ پێی کە هاوسەران زۆر جار دەچنە لای مامۆستایانی ئاینی و ڕاوێژ بە مامۆستایانی ئاینی دەکەن و چارەسەر لە ئەوان وەردەگرن و ڕێنمایی ئەوان وەردەگرن لە گرفتەکانیاندا. ئەمەش هۆکارە بۆ ئەوەی کە مامۆستایانی ئاینی بەشێکی زۆر لە کەیسەکان بچێتە لایەن. مامۆستایەکی ئاینی باس لە کەیسەکان دەکات و باس لەوە دەکات کە هۆکاری جیابوونەوەی هاوسەران چییە. ئەو کەسانەی کە هاوسەرگیری ئەکەن ئامانجی هاوسەرگیری لەلایان لەوانەیە ئامانجەکە زۆر بچوک بێ، ئامانجەکە زۆر ئامانجێکی تەنها نەفسی بێ، تەنها دەروونی بێ، یا حەزێکی سێکسی بێ، فاکتەرەکە زیاتر ئەوەندەی کە ئامانجە گەورەکەی کە بریتی بێ لە مامۆستایەتی کردن و دروستکردنی خێزانێک. چیە دەین بەو تاکە کە ئەگە گەنجێک هاتە ناو کۆمەڵگاوە ئەبێ بە دایک ئەبێ بە باوک ئەو گەنجە چۆن ئەبێ بە دایک چۆن ئەبێ بە باوک ئەو سەقافە ڕۆشنبیری کە پێویستە بیزانێت چییە چیمان فێر کردووە تەنها ئەوەی کە من بزانم هەر ئەوەندەمان فێر کردووە کەوا بێ کچ و کوڕ پێکەوە عەلاقە دروست کەن حوحوێنیان هەبێ عەلاقە و کەبڵگرتن و دەستگیران دروستکردن و ناردن و چاتکردن پێکەوەمان پێ فێر کردوون ئەمەش بەڕاستی فێربوون نییە خۆی فێرە بێ ئەمانە وا ئەکات لەوەی کچێک سێ چوار دەستگیران و شەش حەوت دەستگیرانی هەبێ کوڕێکی شەش حەوت هەیە تاکو بیستوانی ڕۆشتوە ئەوەنە کچی گرتبێ و لەگەڵیانا چات ئەکات و دەرچوون ئەکات و کافتریاکان و چا خواردنەوە و کۆفی و ئەمانە و شەوانە دەرەچن پێکەوە بەڵام دوایی کە زەواجەکە یەکیان ئەهێنێ کەوابوو هەشت نۆ دانەی تر دژی ئەوەستێتەوە لەمە لەهەمان کاتا ئەمانەی کە دژی وەستانەوە چی ئەکەن ئەمانە دانانیشن دەستەوسان دانانیشن بڵێت کەوابوو ئەڵێ چەند ساڵە منت خەڵەتاندووە ناڵێ لەگەڵ ئەویشا ئیسراحەت کە لە ڕێی نامە ناردن و چات ناردن و سیحر کردن و 1001 فت و فەت فات ئەکەن بۆ ئەوەی کەوا ئەم ئینسانانە تێک بەن لە یەکتر کە ئەمە زۆرێکە لە کێشەکانی ناو کۆمەڵگا کە خەتای ئەو پەروەردەیەیە کە نیزامی پەروەردەی ئێمە بەڕاستی سفر بۆتەوە لە ڕووی پەروەردەیەوە ناتوانین تاکێکی جوان پەروەردە کەین بە کوردستانی خۆمان کەسێک زەواجی لەگەڵەکەی باشە خۆشەویستی ناڵمێکە خۆشەویستی بکە بەڵام خۆشەویستیکی دروستی تەندروست ڕاستگۆ ئەخر بابە من کەیسم لەلایە کچێک هەیە حەو دانە ساڵ لەگەڵ کوڕەکە عاشق بوون حەو ساڵ پێکەوانە لە زانکۆیان تەواو کردووە 1001 دوروان بۆ یەکتر کردووە 1001 نامەی شەو تا سەعات دوانزەی لە دوانزە تا شەشی بەیانی دانیشتون بە کاتیان سەرف کردووە قسەیان کردووە کەچی ئەو ڕۆژەی زەواجیان کرد تەنها یەک مانگی خایاند بەرهەمی حەو ساڵ خۆشەویستی نەیتوانی مانگێک پێکەوە بیان ژیانێ ئەمە درۆ بوو کەوا بوو بابەسەکە ئە لێرایە ئێمە بەڕاستی بێ فێرکەین خۆشەویستی ڕاستەقینە خۆشەویستیەکە بۆ زەواج بۆ ئامانجە گەورەکە بێ نەک بۆ خۆشەوی بۆ حەزە جنسیەکە بێ حەزە جنسیەکە لەگەڵ کۆتایی هاویش کۆتایی پێ دێ بەڵام خێزان کۆتایی نایە. بڕوا ئەکەیت یانی کەیس هەیە لەسەر کڕینی کەوچک و تاقمە کەوچکی دار و ئاسن بۆتە شەڕیان ستیل. لەسەر ئەوە تێک چوون بۆ خەری جیابوونەوە وەڵا لەوێ چووکە لێسۆ لەگەڵمان ڕێ ناکەوێ دوای لەگەڵمان ڕێ ناکەوێ ئێ ڕۆڵە خە عەقڵتان پێ نەشکا دوانزە کەوچکی دار و دوانزە کەوچکی ئاسنە دستی لەکڕم چ مشکیلێکم هەیە یعنی عەقڵی ڕێکەوتنتان نییە هەبێ عەقڵی جیابوونەوە بێ ئەوە نە سەلیقەت بە تۆ نییە کچەکە بڵێ ڕۆڵێکیان دێ باشە هاوسەرە بەڕێزەکەم تۆ دوانزەی تختە بکڕە منیش دوانزەی دستی لەکڕم کەیسی ترم لەلایە سەر چی باشە زانین لەسەر چی لەسەر ئەوەی کە تەلەفۆنی بۆ کردووە هەلو بەڵێ وەڵا دای خستۆتەوە ئێستا ئیشم هەیە دوایی تەلەفۆن سەدا خاتەوە بەسەرما ئێ کاکە ئێستا لە شوێنەکان بە کەڵک نایە دە اعتیزاری وەکو کوڕەکە دە اعتیزار توتی والله بیلا بەخوا کورە بەچی بڕوات هەیە لەو کاتە لە شوێنەکان مەجالی ئەوە نەبوو کورە بابە شوێنەکە شوێنی سەر ئاو بە کەڵک دایە نانا شتی وانە تۆ درۆکەی ئیلا تۆ لەگەڵ کەسێکی ترا بووی 1001 گومان ئەخ باشەوە سەلیقەیە. ئێستا ئەمەی کە ئێستا دروستە بێ ئەمە خێزانی پێوترێ وەڵی کەیسم لەلایە تەنها هەفتەیە پێکەوە بوون لە ڕۆژی گواستنەوەوانی هەفتەی خاندووە لە هەفتەی دووەمە لێک جیابوونەتەوە ئەڵێ وەرە سەبەبەکەی من پێچێ ناردنی نامەیەکە نامەیەک هاتووە بۆ کچەکە لە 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 کوڕێکەوانە چۆنی خۆشم دڵەکەم ئیتر کوڕەکە دڵی لە پیس کردووە کاکە هەر دڵەکەم دێ قەچێک با بڵێ دڵەکەم لەوان بیجاتەوە بە بە کچی تۆ دڵەکەم ڕۆژێکیان بە کوڕێکم وتم باشە تۆ ئەمە یەک دیەک جاوێتەوە نووسراوە دڵەکەم تۆ چەند بە کچی خەڵکی وتووە دڵەکەم نابێ بخۆشە بڵێ کاکە خۆش ئەوە نەکردووە ئێکە خۆ کردو بۆچی بۆ بۆ ئەو خراپ بۆ تۆ خراپ نییە. گلێنە محەمەد کە ئامادەکار و پێشکەشکاری بەرنامەی یاسا و کۆمەڵە لە کەناڵی گەلی کوردستان هاوکات پارێزەریشە بەشێک لە کەیسەکان دەچێتە لای ئەو بەتایبەت کەیسەکانی باری کەسێتی دەچێتە لای ئەو وەری دەگرێت ئەو لە ڕووە یاسایەکەیەوە باس لەوە دەکات کە ڕێکاریەکانی ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری چیە و لە هەمان کاتدا ڕێکاریەکانی جیابوونەوەی پرۆسەی هاوسەرگیری چیە. لە ڕووی یاساییەوە کاتێ دوو کەس یاخود دوو کوڕ و کچێک بڕیارەیان کە هاوسەرگیری بکەن و گرێبەستی هاوسەرگیری پێک بێنن، ئەم گرێبەستە پێویستی بە کۆمەڵێ ڕێکاری یاسایی هەیە کە پێویستە بگیرێتە بەر و بۆ پێکهێنان و ئەنجامدانی ئەم گرێبەستە هاوسەرگیریە و بەهەمان شێوە بۆ هەڵوەشانەوەی ئەم گرێبەستە پێویستە کۆمەڵێ ڕێکاری یاسایی بگیرێتە بەر کە ئەکرێ ئەم جیابوونەوەیە یاخود ئەم هەڵوەشانەوەی گرێبەستە لە ڕێگەی دادوەرەوە بێ کە ئەمە پێی دەوترێ جیابوونەوەی دادوەری بە چەند هۆکارێک هەیە ئەکرێ ناکۆکی و نەگونجان بێ ئەکرێ بە هۆکاری زەرەر گەیاندن بێ یاخود بە هۆکاری هیجر بێت یاخود ئەکرێ بە هۆکاری ئیتاعە نەکردن و گوێڕایەڵی نەکردنی ئافرەت بێ یان چەند هۆکارێکی دیکە وەک لە یاساکەدا ئاماژەی پێداوە و ئەکرێ ئەم هەڵوەشانەوەی گرێبەستە و ئەم جیابوونەوەیە جیابوونەوەیەکی ئارەزوومەندانە بێ یاخود ئەوەی لە ڕووی یاساییەوە پێی وترێ تەڵاقی خولعی واتە هەردوو لایەنەکە ڕێکەکەون لەسەر هەڵوەشاندنەوەی ئەم گرێبەستە و جیابوونەوەیان و ئەوەی زۆر جاریش ڕوودەدات ئەوەیە کە لایەنەکان خۆیان لە دەرەوەی دادگا ڕێکەکەون لەسەر ئەوەی کە جیا ببنەوە لە یەکتری و جیابوونەوەکە ئەنجامێن بەڵام دواجار دووبارە پێویستە بگەڕێنەوە دادگاکان و لەبەردەم دادوەردا دادوەر بڕیار بدا بە پەسندکردنی ئەم جیابوونەوەی کە لە نێوانیاندا ڕوویداوە کە ئایا جیابوونەوەکە دروستە و ڕوویداوە یاخود دروست نییە. بەداخەوە ئامارەکان یاخود داتاکان پێمان ئەڵێن کە ژمارەیەکی زۆر لە گەنجەکان لە ئێستایا یاخود ژمارەیەکی زۆر لە خەڵک جیا دەبنەوانێ و ڕێژەیەکی زۆر زۆرمان پیشانیان لە جیابوونەوە جێگای سەرنجە جیابوونەوە هەبووە واتە گرێبەستی جیابوونەوە هەبووە کە تەنیا 24 کاتژمێر بەسەریا تێپەڕیوە گرێبەستی هاوسەرگیری هەبووە تەنیا 24 کاتژمێری بەسەرا تێپەڕیوە کەمە. ئەپرسی لە خۆت بۆچی تەنیا 24 کاتژمێر ئەبێ چ هۆکارێ وای کردبێ کە لە دوای 24 کاتژمێر لە پێکهێنانی خێزانێک دووبارە ئەم خێزانە هەڵبوەشێتەوە. قسەیەکی باویش هەیە لای خۆمان زۆر جارە وترێ کە گەنجەکانی ئێمە لە تەمەنێکی زۆر مناڵە هاوسەرگیریەکەن یاخود تەمەنێکی گونجاویان نییە بۆ هاوسەرگیری ئەمە ڕاستە نەک بە شێوەیەکی ڕەها بەڵام لە برۆی جاری وا بووە کەیس هەبووە هاتووە بۆ لای من کە تەمەنی حەفتا ساڵ بووە پرسیومانە دوای حەفتا ساڵ لە ژیان کردن و دوای ماوەیەکی زۆر لە پێکەوە ژیان و بوونی وەچە و نەوە چۆن بڕیارتان ناوە کە جیا ببنەوە گەشتونەتە بڕیاری جیابوونەوە و ئەوەنە سوور بن لەسەرەوەی کە ئەبێ هەر جیا ببنەوانێ هیچ ڕێگایەکی تر نییە چارەسەرێکی تر نییە بۆ ئەم کێشانە. بەداخەوە گەنجانی ئێمە لە ئێستایا کۆمەڵێ بنەما کەن بە هۆکاری گواستنەوە و زەواج و هاوسەرگیریەکەیان کە هەر لە دوای هاوسەرگیریەکەیان ئەم هۆکارانە نامێنێ بۆ دڵخۆشکردنیان یا هۆکاری کاتین یاخودەوە تا بە شێوەیەک بیر لە هاوسەرگیریەکەنەوانێ دواتر کە بۆیان دەرەکەوێت ئەو ئەوە ئەوە نەبووە کە لە بیرکردنەوە و بیروبۆچوون و مێشکی ئەوان نابووە لەبەرەوە یەکسەر بڕیاری جیابوونەوە ئەیەن. ئێمە وەکو پارێزەر هەمیشە ئەو کەیسانەی کە یەن بۆ لامان پێیان ئەڵێن کە جیابوونەوە بکەن بە کۆتا ڕێگا، جیابوونەوە بکەن بە کۆتا چارەسەر بۆ کێشەکانتان. لەبەرئەوەی کە ڕێژەکانی جیابوونەوە ئەوەنە بەرز نەبێتەوانێ و ناکرێ ئێمە جیابوونەوە وەکو چارەسەرێک بۆ هەموو کێشەکان ببینین نەخێر ئێمە دایما بێ هەوڵی ئەوە بین کە ئەم ژیانەیان هەڵنەوەشێتەوانێ و بڕیار نەیەن کە لە یەکتری جیا ببنەوانێ تاوەکو کۆتا دەقە کە بۆیان دەرەکەوێت کە بەیەکەوە ناژین بەیەکەوە ناتوانن بەرگە بگرن. لەبەرئەوە هیوادارم گەنجانی ئێمە یاخود هەر کەسێ لە هەر تەمەنێکا بێ بڕیاریا کە هاوسەرگیری بکا بڕیاریا کە بچێتە نێو پرۆسەی هاوسەرگیریەوە کۆمەڵێ بنەمای پتەو بکا بە بنەمایەک بۆ بنیادنانی ئەم ژیانە و ژیانی لەسەر دروست بکا ژیانێکی نوێی لەسەر دروست بکا تاوەکو بەم شێوەیە نەبینین کە ڕێژەکانی جیابوونەوە ئەوەنە بەرزە ئەوەنە بەردەوام خەڵکانێکی زۆر ڕۆژانە ڕوو لە مەحکەمەکان و ڕوو لە دادگاکان ئەکەن و داوای جیابوونەوە ئەکەن یانەوە تا ڕۆژانە ئێمە بە دەیان خەڵک یە بۆ لامان باسی کێشەکانی خۆیمان بۆ کا و داوای جیابوونەوە کا لە کاتێکا ئەتوانێ کێشەکانیان بە بچووکترین ڕێگا بە بەسیترین ڕێگا چارەسەر بکەن بەڵام دواجار ئەوان تەنیا جیابوونەوەکە بە چارەسەر ئەزانن لەبەرئەوە هیوادارم کەسەکان لە کاتی بڕیارانیان لە پرۆسەی هاوسەرگیری لە کاتی بڕیاریانیان لە دروستکردنی ژیانیان چەند جارێک بیرکەنەوانێ و بیر لە لێکەوتەکانی ئەو بڕیارەش بکەنەوە کە ئەیەن بۆ جیابوونەوە و بیر لە ئەو کەسانەش بکەنەوە کە ئەبن بە قوربانی. زۆر جار ئێمە وازانین کە چارەسەرە، جیابوونەوە چارەسەرە بۆ کێشەکان، بەڵام ئەبینین کە لە دەرەنجامی بڕیاری جیابوونەوەکەیانە کێشەی کۆمەڵایەتی لێکەوێتەوە و هەنێک جار لێرە و لەوێ ئەبیستین کە بە کوشتنی ژنەکە کۆتایی پێیە. لەبەرئەوە جیابوونەوە ناکرێ بڵێین ئەوەنە ئاسانە. کۆمەڵێ لێکەوتە و دەرەنجامی دوای خۆی دروست ئەکا کە ئەتوانین بڵێین کێشەکە زۆر زۆر لەوە بەسیتتر و ئاسانتر بووە. لەبەرئەوە هیوادارم ئەو کەسانەی کە بڕیاری هاوسەرگیریان ناوە، ئەو کەسانەی کە لەنێو ژیانی هاوسەرگیریان جیابوونەوە نەکەن بە چارەسەرێکی سەرەکی بۆ کێشەکانیان تاوەکو ئێمە ئەوەنە ڕێژەکانی جیابوونەوە بە بەرزی نەبینین. بەو هیوایەی کە هەموو هاوسەران ژیانێکی خۆش و بەختەوەر و ئاسوودەیان هەبێت بە دوور بن لە هەر کێشە و گیر و گرفت و ناکۆکیەک. کاتێکی خۆش خواتان لەگەڵ.